پڕ بەدڵی خۆم خۆش دەوێت، چاو کاڵەی گەردەن زەردم، لەبەر چییە بێ وەفا ناکەی تیماری دەردم؟ بۆ جارێ لێم ناپرسی پێت وایە دار و بەردم؟ هەمووی لە تاجوانی تا ئاوارێ شاخ و هەرێدم. وەرە دەستم دەستۆکە هەڵت نەگرم نامەردم، وەرە دەستم دەستۆکە هەڵت نەگرم نامەردم. هەزار ماشەڵا جوانە بەو کراسە نازنازەی، ئاگری بەردا لە جەرگم گۆشەی ئەو چاوە بازەی. ئاواتمە ڕایان موسم زوو تێ هەناری تازەی، مەحاڵە دەست هەڵناگرم لەو بەژنە ڕێک و شازەی. هەتا ئەو ڕۆژەی دەمرم دەمخەنە دارە بازەی، دین و ئیمانی بردوم ئەو هەموو مەکر و نازەی. بابی ئەو کچەم ناداتێ سەد نەعلەت لەو بەرازەی، لە خۆشی دەرگەڵەی وا دەیڵێم لەو ئاوازەی، لە خۆشی شێخ غەیلانیە لێدەدەم ئەو فەقازەی. هەزار ماشەڵا جوانە جوانە دوو چاوی ڕابەی، ناوێری بێتە دەرێ لە ترسی دایە و بابەی. هێقەی کراسی دڕایە بەستیتی بە قولابەی، خۆ ناوێرم بدوێنم دەڕوا وەکی عەسابەی. دەڵێم بە قوربانت بم وا دەمرم لەو عەزابەی، چی دەبێ گەر بێیتە لام ئەو غەمەم لە دڵی لابەی؟ یاخود دەچی بۆ هەرکوێ بۆ لەگەڵ خۆتم نابەی؟ پایەدار بێ شێخ گەیلان بەرزە بەقەد ئەربابەی، لەگەڵ ئەو کاکاوانەی سڵاو لەو کوڕ و بابەی. بۆ کاوان و گەیلانیە سڵاو لەو کوڕ و بابەی. یاری من قوتابیە دەخوێنێ لە ناوەندی، دەڕوا بە ناز و فیزە وەک بولبولی هۆڵەندی. وێنە چاوم پێکەوت لە نێزیکی مەڵبەندی، پێم گوت ئاوێزانت بم تەنیا تۆم لە پەسەندی. کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و تایلەندی، جوانی وەک تۆم نەدیوە لە ئازادی و گرکەندی. نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی، ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی. هەولێرت لەسەر ژێڕم مەتا سێڕای دەربەندی، شێخ گەیلان دەرگەڵەی بە جدی مەرد و ڕەنێدی. کوڕی مامە کاوانیە بژی بە شەرەفمەندی، بۆ هێژە خۆرانیە لەکن بەندەی پەسەندی. لەبەر ڕێگا خۆرانی دەیڵێم وەکو مامەندی، لەبەر ڕێگا خۆرانی دەیڵێم وەکو مامەندی. لە دووری بەژن و باڵت پەرێشان و شێواوم، بەس ئەو کاتەی دڵشادم کە چاو دەبڕیتە چاوم. هێندەی بەدوای تۆ کەوم شل بوون هێزی هەنگاوم، ئەگەر لوتفی تۆ نەبێ لەو ژیانەی فەوتاوم. لە نێو دەریای عیشقی تۆ غەرق بوویمە و خنکاوم، شەرتە تۆم لە یاد ناچێ هەتا ئەو کاتەی ماوم. ڕوحمێ بکە بە حاڵم غەریبم لێ قەوماوم، جوانی وەک تۆم نەدیتێ چەندی شارەن گەڕاوم. شێخ گەیلان دەرگەڵەی بانەڵێ ناینی ناوم کوڕی مامە کاوانیە بۆوی سەر لە پێناوم بۆ ڕێگا خۆرانیە من سوکەی کەسی پیاوم بۆ هێژە خۆرانیە دایڵم شعری پاراوم بۆ هێژە خۆرانیە و لە خزمەتیان وەستاوم. لە دووری بەژن و باڵات بەشم پەژارە و غەمە و لە هەموو شتێکم زۆرە بەس لە لوتفی تۆم کەمەم دەیکەمە فیدای چاوت هەرچی لە دنیا هەمە و ئەو کاتەی تۆ دەبینم دڵخۆش و ئاسوودەمەم بۆچی دوورم لێ دەگری ئەوە زوڵم و ستەمەم ڕەنگ زەرد و پەرێشانم غەمبارم هەموو دەمەم بەدڵ عەز دەکەم بمرم نەجات بم لەو ماتەمەم هەموو دنیا لە پێشم تۆز و غوبار و تەمەم بە شادی شێخ گەیلانی لە خزمەتیدا هەمەم شێخ گەیلان دەرگەڵەی بەخۆی برا گەورەمەم بۆ سێبور سعودیە و مەشهوری نێو عالەمەم ئەو خوایە لێی بەدوورکە هەرچی پەژارە و غەمەم لەبەر هێژە خۆرانی دەلێی لە بە باغلەمە بۆ ڕێگە خۆرانیە ئەو کوڕە موحتەرەمەم کاکاوەن دەرگەڵەی هەتا وەسفی کەم کەمەم کاکاوەن دەرگەڵەی بەخۆی مامی گەورەمەم. ئەوە ماوەی سێ ساڵە ئاشنامە بە ناسینی ئەگەر ڕۆژێ نەیبینم دەگێڕم ماتەمینی هەر کەس دوودڵان لێک دەکا کوا ئیمانی کوا دینی ئیشقی ئێمە پیرۆزە وەکی هی مەموزینی خوایە بێبەریم نەکەی لا تەماشا و بینینی وەختە شێت و شەیدا بم بۆ ڕوخساری شیرینی چەندین ساڵە عاشقم بە گۆشەی چاوی شینی خوایە ئەوەم لەگەڵ کەی ئەگەر ببمە هاوژینی لام وایە ئەو دنیایە هی منە بە بەرینی دەترسێم لە یەکمان کەن بە غەمباری و غەمژینی بە زۆر بە بووشی بیبەن بە چاوی پڕ ئەسرینی خوایە هەرچی بەدکارە خێر و خۆشی نەبینی شێخ گەیلان دەرگەڵەی بەندی بەندەی دەبینی کوڕی مامە کاوانیە نەیبینم بە غەمگینی بۆ هێژە خۆرانیە تەسویر کەن بە دوربینی کاک ڕێگا خۆرانی بەرزە بە قەد سەفینی سێبوری سعودی خۆشحاڵم بە ناسینی سێبوری سعودی خۆز و ڕەزا شیرینی. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو ئیبلیسەی هەزار ماشەڵا جوانم بەو تەنورە و قەمیسەی تێرناوم لە تەماشا و لەنزە و لار و ڕاقیسەی ئاشانە زەرێن ناکەم لە پاش چاوی بەرقیسەی دوو ڕۆژ جارەک نایبینم ئای لەو بەختە نەگریسەی بەختە نەدین وەرگەڕێم ڕوو بکەمە کەنیسەی شێخ گەیلان دەرگەڵەی بۆی دڵم لەو مەزلیسەی کوڕی کاک کاوانیا بە دووربی لە حادیسەی سێبوری سعودی سڵاو لەو کوڕە موخلیسەی سڵاو لەو کوڕە موخلیسەی. ئای چەندی لە باڵای جوانم کراس و کەوەی قەدیفە هەزار ماشەڵا جوانە لە جوانیا بێ تاریفە وەشی هەولێری دەڵێن چەند بە عەیا و زەریفە بۆ خواکوێنی دەنێرم خزم و قەوم و تایفە خواکە ئەو کچە بۆ منمی دەبمە سۆفی و خەلیفە سەردەخەمە سەر سینەی نەرمە دەڵێی بالیفە لە بەراو سنگەی دەمرم پانە دەڵێی ڕەسیفە دەست هەڵناگرم لە باڵای با لێم دەن بە قازیفە بە دڵ و گیان خۆشم دەوێ بە سۆز و بە عاتیفە یاخوا وێرانە ماڵبی هەر کەسێ مخالیفە شێخ گەیلان دەرگەڵی سەدام دێوە قازیفە کوڕی مام کاوانە پیاوانە و بە مەوقیفە بۆ سێبوری سعودی دەمێنێ ئەو ئەرشیفە لەگەڵ ڕێگە خۆرانی ئەشهەد و بێ تاریفە بۆ هێژە خۆرانی ئەم پیاوانە و بە مەوقیفە. ئای شیلان یارە جوانەکەم با هەموو دنیات نادەم هەتا ئەو ڕۆژەی دەمرم مەحاڵە لە تۆ لادەم هەمووت بە قوربان دەکەم ماڵ و سەروەت و مادەم ئەتۆش بەزەیت نایێ بەو دڵە بێ مرادم بۆچی قەولم پێ نادەی بە دڵ و بە گیان ئامادەم بۆ خواز بێنیت دەنێرم گشت خزم و خانەوادەم خوا نەکا بۆ من نەبی ماڵ وێران و ئیبادەم دایمە یادی تۆ دەکا سەیری ئەو دڵە ناشادەم ئەو کاتەی تۆ دەبینم لە دەست دەدەم ئیرادەم بەس بە تۆ ساڕێژ دەبێ غەم و دەردی بێ ڕادەم شێخ گەیلان دەرگەڵی مەحاڵە لە تۆ لادەم. کاوان دەرگاڵەی من چوکەی کەسی سادەم شاد بێ عەمەی جیهادی با ئەو بەندەی هەوادەم لەگەڵ ئەحمەد سورچی با هەموو دنیای نادەم بۆ شەهید مەسی پیاو هەتا سبەینێ ئامادەم. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە کەس لەگەڵ کەس ڕاست نییە هەمووی لێک بە گومانە قەسەم بێ بەو خودایەی هەر خۆی پاشا و سوڵتانە هەرچیەکی بەسەرت هات لە دۆستەکەتی بزانە. سەیری ئاماز یاخی کە حاڵی چەند پەرێشانە بەدەست دۆستی بێوەفا بەدبەخت و ماڵ وێرانە ئەو دانیشتنەی بۆ دەکەم سەروەرم شێخ گەیلانە کوڕی کاک کاوانە قەت نایدەم بە بێگانە بۆ کاک مەبەست زیادیە لەگەڵ من شان بە شانە ئەو ئازایم خۆش دەوێ بە سوێندە و بەو قورئانە پایەدار بێ کاک ئارام شاد بێ ئەو گەنجە جوانە ئارامم زۆر خۆش دەوێ کوڕی شەهید کامەرانە شادی یوسف عەلاقی ئەو شۆ لێرە میوانە بۆ دیدار کەلاری مەردن ئەو کەلاریانە شاد بن ئەو کەلاریانە. ئای زەمانە وای لێ کردم پەرێشانم وازواسم گەر نمازەکە ئەمە ئیدی دەمرم خلاسم ئیمشەو هێندەڵم پڕە تەواو پەست و کەساسم حەز دەکەم بە تەنیا بم نامەوێ کەس بناسم لە داخی ئەو دۆستانەی بە خراپەت دەکەن باسم من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناواسم دوژمنی کەسی دووڕوو ئینسانی هەرە پاسم ڕێزی گشت خەڵکێک دەگرم لانادەم لە قیاسم شێخ گەیلان دەرگەڵەی دەیڵێم کەلیمەی خاسم کوڕی کاک کاوانە زۆر لە مێژە دەیناسم بۆ عەمەی جیهادی وەک میلان و قەناسم پایەدار بێ کاک ئەحمەد تەشەکول و سوپاسم بۆ شەهید مەسیفی لانادەم لە قیاسم.